سەرۆک سنوورێکی هەیە. بازنەیەکە بۆ پاراستن. بازنەیەکە نابێ لێی ڕەت بی. حیمایەکەی کیم ویستی ڕەت بێ یەکسەر دەستی لە پێشی دانا و پاڵی نا ڕەت نەبی. جەنابت زانی لەو چەند ڕۆژەیە یانی دیمەنی زۆر سەیر بڵاو دەبووەوە بە تایبەت لە میدیا جیهانیەکان یانی سا گەر لەسەر شاشەکە سەیری کەیم دیمەنە کە پاسەوانێکی پوتین کە پوتین و کیم جونگون بەیەکەوەن، ڕێگە نادات پاسەوانەکەی کیم جونگون نزیک بێتەوە لە پوتین. ئەمە لە ڕووی پرۆتۆکۆڵی ئەم سەرۆکانەوە چی لێ خوێنرێتەوە؟ یانی بۆچی نەیهێشت ئەوە تا دەستی ئەگرێت و نایەڵێ زیاتر نزیک بێتەوە لە پوتین؟ خۆی هەر سەرۆکێ حیمایەی شەخسی خۆی لەگەڵیا ئەبێتن. ئەگەر لە پێشەوە بێ شەخسێ بێ بۆ ئەوەی تۆقەی لەگەڵا بکاتن، پۆتین بە جەستەی خۆی دیارە حیمایەکەی تێئەگا یانی ڕێی پێ بدە با بێ یان نەیەتن هات بەڵام کە لە دواوە بۆی دێ حیمایەکەی پۆتین بە خەتەری ئەزانێ نابێ سەرۆک سنوورێکی هەیە بازنەیەکە بۆ بازنەیەکە نابێ لێی ڕەت بی. حیمایەکەی کیم ویستی ڕەت بێ یەکسەر دەستی لە پێشی دانا و پاڵی نا ڕەت نەبی. ئەگەر هەنگاوێکی تری بنابایە پرۆتۆکۆڵ لێرە نامێنێ دوبلوماسیەت تەواو قەرارێ تر وەرەگرێ حیمایەکە. دوای ئەو پۆتین ئاگای لێ نیە لە پشتیەوە بۆی دێت. لە پێشەوە بێت جیایە لە پشتەوە بێتن جیایە. لە هەمان کاتا لە بیرت نەچێتن کیم سەرۆکێکی داخراوە لە جیهانا. چووەتە چ وڵاتێ؟ چووەتە ڕووسیا و چووەتە چین و ئەوانە. جارێ نە خۆی نە حیمایەکانی لە پرۆتۆکۆڵ تێئەگەن. یانی ئەبێت تێبگا ئەم سەرۆکە کە دێ پرۆتۆکۆڵ چییە. جارێ فێری ئەوە نەبوونە لە سەتا سەتەوە باش بزانە. بۆیە ئەو تەسەروفەی کرد. وەڵا حەزەکەم لەسەرەوە بوەستم. بازنەکە تێی بپەڕاندایە ئەو حیمایە شەخسیەی کیم جونگ ئون حیمایە شەخسیەکەی پوتین بۆی هەبوو چی بکات؟ بۆی هەبوو هەڵیگرە و بیدە بە عەرزە. ئەو کاتە هیچ ڕوو نادا یانی. نا تەواوە ئەوە قەراری نیهاییە کەس ناتوانێت قسە بکا ئیشی ئەوەیە ئیشی ئەوەیە.